gamer انێکی زۆر لە یابان تووڕەن لە یاری Assassin's Creed Shadows دوای بڵاوبوونەوەی یەکەم trailer لە کاتێکدا یاریەکە خۆی باس لە مێژووی یابان دەکات ئایا gamer ان لە یابان بۆ لە یاریەکە تووڕەن؟ ئایا لە داهاتوو ئامێرێکی نوێی PSP ئەیبینین لەلایەن کۆمپانیای سۆنیەوانێ هاوشێوەی PSP و PS Vita کە پێشتر بڵاوکرایەوانێ هەواڵی نوێ دەربارەی چی هەیە و ئایا ئەم ئامێرە نوێ هەڵگیراوەی یاری سۆنی توانای ئیشپێکردنی کام یاریی هەیە؟ ئەو یاریەی gamer انێکی زۆر چاوەڕوانین یاریە چینیەکە Black Myth Wukong trailer ی نوێی لێ بڵاوکراوانێ و زانیاری نوێ و کاتی بڵاوکردنەوەشی ئەو یاری کە عەلاساس ڕکابەری یاریەکانی Souls و God of War دەکات. ئایا دوای تێپەڕبوونی 14 ساڵ لە کۆتاییدا یاری Red Dead بەشی یەکەم ئەبینین لەسەر کۆمپیوتەر؟ هەواڵی نوێ چی هەیە؟ بەڕێوبەری کۆمپانیای Take Two ئەڵێ یاری GTA 6 یاریەک دەبێت کە لە کاتی بڵاوکردنەوەی دەنگدانەوەیەکی زۆر دروست دەکات و پێشتریش هاوشێوەیتان نەبینیوە و بازدانێکی گەورەش دەبێت بۆ بواری یارە ئەلیکترۆنیەکان لە هەمان کاتا پێشبینی دەکرێت ئەگەر یاریەکە سەرکەوتوو بوو لە ڕۆژەکانی سەرەتای بڵاوکردنەوەی، بە تەنها خۆی بواری یاری ئەلیکترۆنیەکان دووبارە ببوژێنێتەوانێ. ئایا یاریەک بە تەنها توانای ئەوەی هەیە؟ بۆ زانینی هەموو ئەمانە و زیاتر بینەرمان بن. سڵاوی خۆتان لێبێ و سلام علیکم بەخێر بێنەوە هاوڕێیان من میر عومەرم ئەمە زنجیرەیەکی تری پرۆگرامی سپەی gaming ە کە هەفتانە پێشکەشتان دەکرێت پێشەوەی دەست پێ بکەین بیرتان نەچێت لایکی ئەم بڕگەیە بکەن لای هاوڕێکانتان share ی کەن و ڕای خۆشتان لە comment دەربارەی هەواڵەکان بنووسن و subscribe ی کەناڵیشتان بیر نەچێت ئەگەر لە یوتیوبە بینەرمانی لەگەڵ follow و لایک لە social media کانی ترەوانی و ئێستاش با بڕۆین. لە کۆتاییدا یەکەم trailer ی نوێترین یاری Assassin's Creed بڵاوکراوە کە پێشتر بناوی Assassin's Creed Red بوو ئەوە ناوی project ەکە بوو پرۆژەکە بوو بەڵام لە کۆتاییدا دەرکەوت کە ناوەکەی Assassin's Creed Shadows ە کە trailer ەکە زیاتر لە سێ خولەک بوو ئەمجارە چیرۆکی یارییەکە باس لە سەدەکانی ڕابردوو دەکات لە وڵاتی ژاپۆن یان وڵاتی یابان، ئەمجارە دوو کارەکتەری سەرەکیمان هەیە، کارەکتەرێک مێینەیە و کارەکتەرێک نێرینەیە، کارەکتەرە مێینەکە بە ناوی ناوۆ کە نینجایەکی شینۆبی زۆر بەتوانایە و کارەکتەرە نێرینەکەش بە ناوی یاسوکی، تەبعەن یاسوکی ئەفسانەیەکی یەکەم ڕەشپێست یان ئەفریقی سامۆرایە لە یابان، یارییەکە پانزەی یانزەی 2024 بۆ پلەیستەیشن پێنج و Xbox Series X و Series S و کۆمپیوتەر بڵاو دەکرێتەوە، یاریەکە باسی سەردەمی سینگۆکۆ ئەکات کە سەردەمێکی گۆڕانکاریی زۆر ڕوویاوە لە مێژووی یابان لەو سەردەمە و سەردەمێکی خوێناوی و شەڕی زۆر زۆر تیا بووە کە دەگەڕێتەوانێ بۆ سەدەی پانزە بۆ سەدەی شانزە ئەمجارە تۆ بە ویستی خۆت لە نێوان کارەکتەرەکان ئەتوانی یاریەکە بگۆڕیت لەو کاتانی کە پێویستە یاریەکە جیهانی کراوەیە واتە ئەتوانی لە کاتێک یاری بە ناوۆ بکەی و لە کاتێکی تریشا یاری بە یاسوکی بکەی نەک وەکو بەشەکانی ڕابردوو تەنها یەک دانە هەڵبژێری یا کارەکتەرە و مێینە بێ یا نێرینە بێ نەخێر ئەتوانی لە نێوانیانا بیگۆڕی ئینجا ناوۆ کارەکتەرێکی با بڵێین لە ڕووی قەبارە و شێوانێ بچووکە بەڵام خێرایە خۆی دەشارێتەوانێ و فەن و لێهاتوویی ڕووبەڕووبوونەوەی نینجا و شینۆبی ئەبینێت لە هەمان کاتا بە پێچەوانەی یاسوکی قەبارەی گەورەترە و بە پتەوترە و بەهێزترە و شەڕانگێزترە و ڕاستەوخۆ ئەچێ بۆ شەڕ وەکو ناوبی واتە stealth و خۆشاردنەوە بەکار ناهێنێ لە هەمان کاتا یەکێ لە جیاوازیەکانی یاریەکە ئەوەیە کە ئەتوانیت گروپێکی جاسوسی سیخوڕ بە خۆت لە ناو یاریەکەیا دروست بکەیت و شوێنێکی تایبەتیشیان بۆ دروست بکەیت کە تیایا کۆبنەوانێ ڕاهێنان بکەن و ئەو شوێنەی خۆشت بە ویستی خۆ دیزاین بکەیت و پەرەی پێبەی کە ئەم جاسوسی سیخوڕانە زانیاریی زۆرت پێ دەدەن هاوکاریشت دەکەن کە بتوانیت لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر بڕۆیت زانیاری کۆکەیتوانی و ڕووبەڕووی دوژمنەکانیشت ببیتەوانێ لە هەمان کاتیشا نەخشەی یارییەکە لە دوو بەشی ڕابردوو لە ڤاڵهاڵا و ئۆدیسی بچووکتر دەبێت بەڵام ڕووبەر و گەورەیی نەخشەکە وەکو نەخشەی Origins دەبێت کە ئەو کاتە دەگەڕایەوانێ بۆ سەردەمی فرعەونەکان یان با بڵێین مێژووی کۆنی میسڕیەکان و دەڵێن بە شێوەیەکی زۆر جوان و ورد سروشت و شارۆچکە و شارە گەورەکانی یابانیان نیشانا و دیمەنی زۆر تایبەت و جوانی تایە و بەدواداکەوتنی تیشکیشی تیا کە ماڵ گرافیک یاریەکە زۆر زۆر نزیک بێت لە هەمان کاتیشدا وەکو وتمان ئەتوانی لە شوێنێکەوانێ بۆ شوێنێکی تر کارەکتەرەکەت بگۆڕی کە ئەتوێ یاری بە کامیان بکەی بەڵام هەنێ مەرحەلە و mission دانراوە ئەبێ بە فڵان کارەکتەر بیکەی ئەوەی تریان بەوەی پێچەوانە هەرچەنە لە trailer ەکە ئەوەیان نیشانین کە یەکەم جار ئەم دوو کارەکتەرە دوژمنی یەکن ڕووبەڕوو یەکە بنەوانێ بەڵام هۆکارێکیان بۆ دروست دەبێت کە یەک بگرن و دژی کەسانێکی تر شەڕ بکەن بەڵام جارێ نازانین چۆنێکیان گرتووە و چۆن لە دوژمنەوانێ بووم بە هاوڕێ لە هەمان کاتیشدا باس لەوە دەکرا کە یاریەکە کە بڵاو کرایەوانێ trailer ی یابانی یاتە نوسخەی trailer ی یابانی دەنگدانەوەیەکی زۆر نەرێنی negative ی دروست کرد کە تا کۆتایی دروستکردنی ئەم ڤیدیۆیە زیاتر لە 24 هەزار dislike ی بۆ هاتووە، واتە ڕێژەی dislike بۆ version ی trailer ە یابانیەکە زۆر زۆر dislike ی لە لایک بەرزترە، هۆکارەکەشی بۆ ئەوە دەگەڕێتەوانێ کە خەڵکی یابان پێیان ناخۆشە یەکێ لە کارەکتەرە سەرەکییەکان کە چەنها کارەکتەری سەرەکی و دیار و ئەفسانەیان هەیە بەڵام ئەوان پشتیان بۆ بەستوە کە کارەکتەرێکی سەرەکی ئەفریقی بێت و سەر بە وڵاتەکە نەبێت و و بگرە شەڕێکی گەورەش دروست بووە لە پەڕەی فەرمی یاسوکی کە ئەفسانەیەکی سامۆرای یەکەم ڕەشپێستە یان ئەفریقیە لە سامۆرای بێت دەڵێن حتا لە پەڕەی فەرمی لە ویکیپیدیا زانیاریەکان نادروستن ئەمە تەنها ئەفسانەیە و لە ژیاندا و لە مێژوودا سامۆرای نەبووە ڕەشپێست بێ یان ئەفریقی بێ یان هیچ ڕەشپێستێ نەگەیشتووە بۆی کە ببێ بە سامۆرای ئەمە تەنها ئەفسانەیەکە و دروست کراوە و ئەبوایە ئێوە کارەکتەرێکی یابانیتان دابناوەتە کچەکەش و کوڕەکەش کارەکتەرێکی یابانی بێ بە پێچەوانە هەنێکی تر با بڵێن دیفاعیان بەرگریان لەما کرد دەڵێن با بڵێن یابانیەکان gamer یابانەکان ڕەگەزپەرستن ئەیانەوێ هەمووی یابان بێ بەڵام ئەوان دەڵێن ئێمە مێژووی خۆمانەیە با بڵێین کەسایەتی دیار و سامۆرای خۆمانەیە نەئەبوایە ئەم ئەفسانەیە بەکار بهێنرایە و ئەمە ڕاست نییە و سامۆرای ڕەشپێستە طبعا یاسوکی وەکو کارەکتەرێکی ڕەشپێستی سامۆرای هەبووە و لە چەنەها با بڵێن ئەگە فیلم بێ ئەگە دراما بێت دەرکەوتووە کۆمپانیای یوبیسۆفتیش ویستویەتی ئەمە بەکار بێنێت باشە بۆ ئەوەی یعنی شتێک ئەفسانەیەکی یابانی بوو بێت بەڵام وەکو پێم وتن gamer انی یابان و لە تویتەریش بە هەمان شێوە ڕووبەڕووبوونەوەیەکی توند بوو لە نێوان ئەوانەی کە هاوڕان لەگەڵ بیرۆکەکەی و هەنێکی تریش بە تایبەتی کۆمەڵگای یابان هاوڕانیە. ئەمە زۆرترین و گرنگترین ئەو زانیاریانە بوو کە دەربارەی نوێترین یاری یوبیسۆفت ئەساسینز کرید شادۆز بیزانن. چەند گۆڕانکاریی گەورەی تیادا کراوە لە ڕووی یاریکردن، کام کارەکتەرە هەڵەبژێریت و دەگەڕێتەوە بۆ چ فەترەیەک و چ سەردەمێک. ڕای تۆ دەربارەی یاریەکە چیە و ئایا یەکێکی لەو gamer انەی کە بەڕاستی چاوەڕوانی ئەم یاریەی یاخود نا؟ کۆمپانیای مایکرۆسۆفت یان با بڵێین ئێکس بۆکس دوای ئەوەی ئەکتیڤیژنیان کڕیەوانێ ئێستا ئەکتیڤیژن دوای ئەوەی کە ئێستا با بڵێن پشتێکی زۆر زۆر قایمی هەیە کەویش مایکرۆسۆفتە کۆمپانیایەکی تری دروست کردووە بە ناوی ئێلسوێر ئینتەرتەینمێنت کە ئەم کۆمپانیایە بنکەی سەرەکی لە وارسۆیە لە پۆڵەندا بەڵام ئەم کۆمپانیایە زۆر زۆر جیاواز دەبێت تەبعەن ئەو کارمەندانی کە ئێستا با بڵێین بەشی لەو کارمەندانەی کە ئێستا لە کۆمپانیاکان هەنێکیان کارمەندی نۆتی دۆگ بوون کە کاریان لەسەر یاریەکانی The Last of Us و Uncharted کردووە بە هەمان شێوە کارمەندەکانی کۆمپانیای سیدی پرۆجێکت ڕێد کە کاریان لە یاریەکانی ویچەر و سایبەرپانک کردووە لە هەمان کاتا کارمەندەکانی کۆمپانیای با بڵێین یوبیسۆفت کە کاریان لە یاریەکانی فارکرای و دیڤیژن و هەروەها ئەو کارمەندانی کە لەگەڵ کۆمپانیای بەنجی کاریان لە دروستکردنی یارییەکانی دێستنیش کردووە، ئەمجارە ئەکتیڤیژن ئەڵێ دروستکردنی کۆمپانیای ئێڵسوێر ئێنتەرتەیمێنت بۆ ئەوەیە یاریی گەورە و زەبەلاح دروستکەین کە چەنەها زنجیرەی لێ بێتەوانێ واتە یاریەکە زنجیرەی بێت چەند بەشێ بێت و یارییەکی چیرۆکیش بێت و دەنگدانەوەیەکی زۆریش دروستکات دوای نەمانی یاریەکەش خەڵک هەر باسی بکا و یاریەک بێت ڕکابەری گەورەترین یاریەکان بکا واتە ئێستا حالیەن مایکرۆسۆفت ئەیەوێت سیاسەتێک یان با بڵێین شێوازێکی کارکردنی هاوشێوەی سۆنی بەکاربێنێت کە سۆنی چەندها کۆمپانیای دیاری هەیە بۆ نمونە نۆتی دۆگی هەیە سانتا مۆنیکای هەیە سەکەر پانچی هەیە کە یاری زۆر زەبەلاح و گەورە و چیرۆکی بۆ دروست دەکات یان ئینسۆمنیاکی هەیە یاریەکانی سپایدەرمان و گاد ئۆف وار و دەیز گۆن و ئەنچارتد و چەنەها یاری تر ئێستاش مایکرۆسۆفت لە ڕێگەی ئەکتیڤیژنەوە کۆمپانیای تری دروست کردووە ئەم جۆرە یاریانە دروست کە ڕای تۆ دەربارەی ئەم بابەتە چیە خۆم زۆرم پێ خۆشە مشا دەکات ڕکابەرەکە زۆرتر بێت و لە هەمان کاتیش کۆمپانیایەکی تریش ببینین هاوشێوەی کۆمپانیاکانی سۆنی یاری دروست کات و چیرۆکی بێت و دووبارە یاری چیرۆکیەکان دێتەوە منافەسە چونکە با بڵێن قازانجێکی زۆری هەیە ڕای ئێوە دەربارەی ئەم بابەتە چیە؟ هەواڵێکی دڵخۆشکەر بۆ ئەو gamer انەی حەزیان بە ئامێری هەڵگیراوە هاوشێوەی PSP کە خۆم بەڕاستی کاتێکی زۆر خۆشم لەگەڵ ئامێری PSP کۆمپانیای سۆنی پلەیستەیشن بینی کە یاری زۆر زۆری تیا بوو بە دڵی خۆت لە شوێنێکەوە بۆ شوێنێکی ترە ڕۆشتی یاریەکان تەکرد و شەحنەکەشی بەشی ئەکرد و گرافیکیشی بوو کاتە زۆر زۆر جوان بوو هەواڵی نوێمان دەربارەی ئەوەیە کە لێسادا کۆمپانیای سۆنی پلەیستەیشن ئەیەوێت ئامێرێکی تر دروست کات لەگەڵ ئەوەی کە ئێستا دەبینین کۆمپانیاکانی وەکو نینتەندۆ نینتەندۆ سویچی بڵاو کردەوانێ و ئامێرەکانی زۆر سەرکەوتوو بوو و بە هەمان شێوە ڤاڵڤیش ستێم دێکی بڵاو کردوانێ زۆر سەرکەوتوو بوو فرۆشێکی زۆری هەیە ئەویش بیرەکات توانێ دووبارە دوای PSP و PSP ڤیتا ئامێرێکی تری هەڵگیراو دروست کات تەبعەن ئەم هەواڵانەمان لە کوێ پێگەیشتووە لە پلاتفۆرمی ڕیسید ئێرە ڕۆژنامەنووسێکی ڕۆسی بە ناوی ئەنتۆن لۆجیڤینۆڤ هەواڵی دەرباری بڵاو کردو ئەڵێ. ئەمجارە ئامێرە هەڵگیراوەکەی پلێستەیشن سۆنی توانای ئیشپێکردنی یاریەکانی پلێستەیشن چواری هەیە، واتە یاریەکانی پی ئێس فۆر ئەتوانی لەسەر ئەم ئامێرە با بڵێین کاری پێ بکەی. تەبعەن ئەمە چی پشتڕاستی ئەم هەواڵاکاتەوانێ، پێشتریش چەند مانگێ پێش ئێستا هەواڵێ بڵاو کرایەوانێ لە سەرچاوە و ماڵپەڕی Moore's Law Is Dead کە باسیان لەوە دەکرد کە ئەم ئامێرە تازەی سۆنی پلێستەیشن با بڵێین نیزامی تازەی و یەکەی AMD APU ی لەسەرە support ەکە کە ئەم ئامێرە یان ئەم پارچەی کە لەسەریان داناوە توانای ئیشپێکردنی یارییەکانی ئەم نەوەی هەیە یان با بڵێین یاریەکانی پلەیستەیشن چواری، بەڵام ئەوان ئەیانوت ئەم ئامێرە هەڵگیراوە توانای ئیشپێکردنی یاریەکانی پلەیستەیشن 5 و پلەیستەیشن چواریشی هەیە، بەڵام ڕۆژنامەوان ئەنتۆن ئەڵێ نەخێر تەنها یاریەکانی پلەیستەیشن چوار. بەڕاستی ئەگەر ئەم هەواڵە ڕاست بێت زۆر دڵخۆشکەرە کە بتوانین یاریەکانی console ەکان یان پلەیستەیشن چواریش بێ حتا یاری پێ بکەین و نرخیشی ئەگەر هەرزان بێ زۆر باشتر و یاریەکانیش store ەکان لەسەری یعنی هاوشێوەی store ی پلەیستەیشن بێت تۆ لەوێ یاریەکە بکڕیت توانین لەسەر با بڵێین ئەم پلێستەیشنە هەڵگیراوە portable ەش بە هەمان شێوە بتوانی یاری پێ بکەی هەرچەنە ئامێرێکی تریان بڵاو کردەوانێ پێش ماوەیەک بەڵام ئەو تەنها وێنە ئەگوێزێتەوانێ لە پلێستەیشن five ەکەت بۆ سەر screen ێک و دەستکێکی پێوەیە ڕاستەخۆ بە ئامێرێکی هەڵگیراوی یاری دانانرێت. ڕای تۆ دەربارەی هەواڵە چی و ئایا پێشتر یارەکانی یاریت کردووە لەسەر PSP و PS Vita و ڕا و دەربارەی یاریە چینیەکەی کە دەنگدانەوەیەکی زۆری دروست کرد و gamer انێکی زۆریش چاوەڕوانین کە ئەم کۆمپانیایە چینیە یەکەم جارێت یاریکی ئاوا زەبەلاح دروست بکات تەبعەن ئەویش یاری Black Myth Wukong ە کە trailer ێکی نوێی لێ بڵاو بووانێ و یاریەکە لە مانگی هەشت بە فەرمی بڵاو دەکرێتەوانێ تەبعەن یاریەکە باسی ڕۆمانێک دەکات کە یەکێکە لە هەرە چوار ڕۆمانە ئەفسانە کلاسیکە بەناوبانگەکەی چین، کە ڕۆمانەکە بە ناوی گەشتێک بۆ ڕۆژئاوا، کە تۆ کارەکتەرێک ڕۆڵی ئەگێڕی، کارەکتەرێکی هەڵبژێرراوە، ئەم کارەکتەرەش بە دوای ئەفسانەیەکی کۆندا دەگەڕێت لەناو چیرۆکەکەدا، بەڵام بۆ ئەوەی بگات بە ئەفسانەکە دەبێت ڕووبەڕووی چەنەها دڕندە و وەحش و boss ی جیاواز ببێتەوانێ و لەم یارییە وازهێنان و شکست بوونی نییە، تۆ ئەبێ لە هەموویان بەریتەوانێ و تووشی زۆر ناخۆشی دەبیت شوێنی جیاواز و ئەم یاریەش دەڵێن نزیکە لە یاریەکانی Souls کە نیمچە کراوەیە لە شوێنێکە ئەگەڕێیت تووشی چەنەها با بڵین دڕندە ئەبیتوانێ بەڵام شێواز و سیستمی یاریەکە هاوشێوەی Souls نییە بەڵکو چەند گۆڕانکاریک تیا لە ڕووی جوڵە و با بڵێن زیادبوونی خوێن و و تایبەتمەندی focus ی تێدایە کە بتوانین ڕوبەڕووی دوژمنەکانت بیتوانێ بەڵام یارەکان لە با بڵێن یارەکانی Souls ئەچێ و تۆزێکیش لە شێوازی یارەکانی God of War ئەچێت و پێشتر trailer مان لێ بینی یاریەکە گرافیکی زۆر جوانە دروستکردنی ئەو دڕندانە و ئەو با بڵین بوونەوەرانی کە ڕوبەڕویان ئەبیتەوانێ زۆر لە ڕاستیەوانێ نزیکە جیاوازیان زۆرە یاریەکە زەحمەتی پێوە دیارە شێواز و سیستمی combat و ڕوبەڕووبوونەوە جوڵەی زۆر جوان و نایاب و سەرنجڕاکێشی تێدایە هەر بۆیە ڕای تۆ دەربارەی ئەم یاریە چیە و ئایا لەو باوەڕەی ئەم یاریەکەم ئەم کۆمپانیایە یەکەم جارێتی یاریەکی ئاوا گەورە و زەبەلاح دروست کات و دەربارەی ئەفسانەیەکی گەورەی و ڕۆمانێکی وڵاتەکەیانە سەرکەوتوو بێت یاخود نا؟ ئایا دوای تێپەڕبوونی 14 ساڵ لە کۆتاییدا بەشی یەکەمی Red Dead لەسەر کۆمپیوتەر ئەبینین؟ هەرچەنە بەشی دووەم ماوەی چەند ساڵێکە بڵاوکراوەتەوانێ بەڵام تا ئێستا بەشی یەکەمی یاریەکە کە ساڵی 2010 بڵاوکراوەتوانێ تا ئێستا لەسەر کۆمپیوتەر بڵاو نەکراوەتوانێ و بەڕاستی gamer ان ئەیانەوێ بە گرافیکێکی بەرزتر گرافیک و توانای کۆمپیوتەر ئەم یاریە دووبارە بکەنەوانێ و دووبارەوە بڕۆنەوانێ چیرۆکی جۆن مۆریسن تەبعان ئەم هەواڵەمان لە کوێ پێگەیشتووە لە هەژماری تێز تو کە هەواڵ بڵاو دەکاتەوە لە تۆڕی میدیا یان پلاتفۆرمی ئێکس کاتێک ئێکس بۆ بڵێم Rockstar Launcher update کراوەتەوانێ Rockstar Launcher ئەو application یان ئەو app ەیە کە یاریەکان ئیش پێ دەکات لە file ەکانە توانیویان کۆدێک بدۆزنەوانێ کە باس لەوە دەکات و نووسراویشە یاری Red Dead ی یەک available ئەبێت یان با بڵێم بەردەست ئەبێت یان ئەتوانی یاری پێ بکەی لەسەر کۆمپیوتەر ئەمەش لەوانەیە لە داهاتوویەکی نزیکدا بەپێی ئەوەی لەناو file ەکانا ئەم نووسینە یان ئەم کۆدە دانراوە ئەبێت دیارە یاریەکە لە کاتی ئامادەکردندا بێت پەرە پێداندا بێت بۆ ئەوەی بۆ کۆمپیوتەر بێت و بەڕاستی ئەگەر بێت هەواڵێکی زۆر دڵخۆشکەرە بێت و دڵنیاشم قازانجێکی زۆر بۆ کۆمپانیای Rockstar ئەگەڕێنێتەوانێ دووبارە gamer انێکی زۆر لەسەر کۆمپیوتەر بە گرافیکێکی بەرزتر یاری Red Dead یەک بن. ڕای تۆ دەربارەی ئەم هەواڵە چییە؟ بە فەرمی کاتی بڵاوکردنەوەی یاری GTA شەشمان زانی ئەویش لە دەمی کێوانێ بەڕێوبەری جێبەجێکاری کۆمپانیای Take-Two کە خاوەنی Rockstar ە کە لە پاییزی. ساڵی 2025 بڵاو دەکرێتەوە ئەم هەواڵانەمان لەلایەن ستراوس زیلنیک پێگەیشتووە کە ئەشڵێم پاییز واتە لە نێوان مانگەکانی کۆتایی ساڵ دەبێت کە یەکێکە لە دیارترین ئەو سێ مانگە ئەو کاتانی کە یاریەکان تیا بڵاوڕێتوانێ و کاتێکی زێڕینیشە کۆتایی با بڵێین ساڵە و زۆربەی کۆمپانیاکانیش لەو کاتە یاریەکان بڵاو دەکەنەوانێ تەوان وا بڕیار بوو سەرەتای ساڵ بڵاو کرێتەوە بەڵام کردیانە نزیک کۆتایی یان پاییزی 2025 ئەمیش لەبەر ئەوە بێ کە وتیان یاریەکە بڵاو بکرێتەوانێ هیچ کێشەیەکی تێدا نەبێت و لە ماوەی ئەو چەند مانگەدا زیاتر پەرە بە یاریەکە بین و و ستراوس دەڵێت یاری GTA 6 یاریەک دەبێت کە پێشتر هاوشێوەیتان نەبینیوە یاریەکە تووشی سەرسوڕمانتان دەکات و سەرکەوتنێکی زۆر گەورە بەدەست دێنێت و بگرە بازدانێکش دەبێت بۆ یاری ئەلیکترۆنیەکان کە پێشتر هیچ یاریەک بەو وردەکاریە و بەو گەورەیە و بەو با بڵێن سەرکەوتوویە بڵاو نەکرابێتەوانێ لە هەمان کاتیشدا مات بیسکاتیڵە کە بەڕێوبەرە لە کۆمپانیای سێرکەین دەڵێ ئەگەر یاری GTA 6 بڵاو بکرێتەوانێ و سەرکەوتنێکی زۆر بەدەست بێنێت تەنها خۆی ئەتوانێ دووبارە بواری یاری ئەلیکترۆنیەکان بەرێ بەرەو ئاستێکی زۆر بەرز چونکە کۆتا ساڵ کە بواری ئەلیکترۆنیەکان زۆرترین قازانج و داهاتی کۆ کردوتەوانێ ساڵی 2020 بۆ 2021 بوو بەڵام دوای ئەم ساڵە 2022 و 23 نەیتوانیوە ئەو ڕێژە پارەیان داهاتە ساڵانە کۆبکاتەوانێ هەر بۆیە پێی وایە مات بیسکاتێلا دەڵێ ئەگەر یاری GTA 6 و نینتێندۆ سویچی دوو لە کاتی بڵاوکردنەوەیان سەرکەوتنێکی زۆریان بەدەستهێنا دووبارە ساڵی 2025 بۆ ساڵی 2026 ژمارەی یان ڕیکۆردی پێوانەی 2020 بۆ 21 دووبارە ئەشکێتەوانێ و لەو باوەڕەشایە کە ئەم کارە ڕووبات بەڵام ئەگە بە پێچەوانەوانێ یاری GTA 6 لە ڕۆژانی سەرەتای شکست بێنێت و نەگاتە ئەو داهاتە، لەوانەیە شکستێکیش بێ بە تەنها بۆ هەموو بواری ئەلکترۆنیەکان، ئەگەر GTA 6 نەتوانێ بوارەکە بەرەو پێش بەرێ لەگەڵ نێنتێندۆ سویچی دوو، ئەی ئەبێ چی بتوانێ؟ هەر بۆیە ڕایەوە دەربارەی ئەم هەواڵانە چیە و ئایا چاوەڕوان یاری GTA 6 ی و ڕاشت چیە دەربارەی و کە یاریەکەیان چەند مانگێ دواخست بۆی زیاتر کاری تیا بکەن و کە بڵاو کرایەوانێ کێشەی تیادا نەبێت. و لێرەدا هاتینە کۆتایی سبەی گەیمینی ئەم هەفتەیەمان بە هیوای بەدڵتان بووبێت چێژ و سوودیشتان لێ بینیبێت لەیاد نەکەن لایکی ئەم بڕگەیە بکەن لە هاوڕێکانتان share ی کەن و ڕای خۆشتان دەربارەی هەواڵەکان لە comment ا بنووسن ئەگەر لە یوتیوبەوانێ بینەرمانی subscribe ی کەناڵت بیر نەچێ و ئەگەر لە social media کانی ترەوانێ ئەوە لایک و follow من میر عومەرم لە سبەی گەیمینەوانێ سلام علیکم.